دەبیرەوەری 31 ساڵی مەرگەساتی ئەنفالدا چەند چالاکیەک لە سنووری قەزای چەمچەماڵ بەڕێوە چوون. لە دەستپێکی چالاکیەکاندا کە لە هۆڵی مۆنۆمێنتی ئەنفال بەڕێوە چوو، وتاری لیژنەی باڵای یادەکە لەلایەن قایمقامی چەمچەماڵەوە پێشکەشکرا. ساڵی پار بڕیاری ئەوەماندا کە چیتر یادی پڕشکۆی و هەروەها جینۆساید و یادی مەزنی ئەنفال بەوە نەکەین بە گریان یاخود بە خەمەکان تەعبیر لەو یادەکەین، بەڵکو بیکەین بە هیوار، بیکەین بە ڕۆژێک کە لە سەرۆکایەتی زانکۆ و پەیمانگاکان لەگەڵ خەڵکی ئەکادیمی بۆی بە تاوان ئەم تاوانە گەورەیە تا لە هەموو ڕەهەندەکان کاری لەسەر بکرێت، لە ڕووی مێژوویی، لە ڕووی دەرونی، لە ڕووی دینی، لە ڕووی سیاسی، لە هەموو ڕەهەندەکان کاری تێدا بکرێت. لە بەشێکی تری مەراسیمەکەدا فیلمێکی دۆکیمنتاری لەباری ئەنفال پێشکەشکرا کە گوزارشتی لە ژیانی ئەنفال کراوان لە زیندانەکانی بەعز دەکرد. دواتری شانۆیەک بەناوی بەهاری شۆم نمایشکرا کە لە گەورەی مەرگەساتی ئەنفال دەدوا. ئەمساڵ جیاواز لە ساڵانی تر ساڵانە یادەکان فراوانتر ئەبنەوە و ئەمساڵش بە شێوەیەکی گشتی لە چەند چالاکیەک و چەند ڕۆژێک ئەخایەنێ و لە ناو ئەم چالاکیانەشا بابەتەکانی زانستین. بۆیە ئەمە مای خوشحاڵیە گەر بەراورد دەکەین بە ساڵانی ڕابردوو، ئەمڕۆ مۆنۆمێنتی ئەنفال چەند چالاکیەکی ئەنجامدا، لەوانە شانۆیەک بە ناوی بەهاری شوم و کورتە فیلمێکی دۆکیمنتاری کە بە ڕێبەراتی مۆنۆمێنتی ئەنفال ئەنجامیدا لەگەڵ پانێلێکی زانستی. لە ئێمە ئەمڕۆ کە کۆلێژی سلێمانی نمونەی کچان سەر بە کۆلێژەکانی یونایتد ساینس بەشداریمان کرد لە 31 ساڵەی یادی ئەنفالە بە کۆمەڵی تابلۆ بە شانۆگەریەک بە ناوی بەهاری شوم کە لە نووسین و دەرهێنانی خۆم بوو. خۆشم ڕۆڵم تیابینی لەگەڵ خوێندکارێکمە. لەم ڕۆژەیە شانۆگەریەکەمان باسی لەوە ئەکرد کە باسی لە ئافرەتێکە کرد کە لە هەردوو خێزانەکەی ببوو، خێزانی لە مێردەکەیشی و کەسوکاری مێردەکەی و لە خێزانەکەی خۆشی. لە بەشێکی دیکەی چالاکیەکانی دووەمین ڕۆژی یادی ئەنفال لە چەمچەماڵ پانێل ڕێکخرا کە پرسی ئەنفالی لە چەند ڕەهەندێکەوە لە خۆ گرت بوو. جیهان تا ئێستا بەداخەوە ئاشنای ئەم تاوانە گەورانە نییە کە بەسەر میلەتی ئێمە هاتووە، بەهۆی کە گەشتونێتە قۆناغی ئەوەی کە تر داوا لە کۆمەڵگەی دەولی بکەین ئەم تاوانانە بە جینۆساید بناسێنرێ، بەڵام لە ڕاستی ئێمە نەمانتوانی وا بکەین ئەوان جینۆسایدەکە ئەین تاوانەکە ببیستن. یعنی قۆناغی یەکەم پێویستە لە ئاستی نێودەوڵەتی بە فراوانی کار بکرێ بۆی ئەنفال هەڵەبجە تاوانەکانی تر کە کۆمەڵکوژی بەسەر میلەتی ئێمە هاتووە جیهان بە تاوانەکە ئاشناکەین بۆی لە مەحفەلی دەولی ئەم تاوانە وەکو جینۆساید بناسێنرێ. چۆن بتوان ئێمە دۆکۆمنتی ئەم خاوەکەین؟ چەند برگەیەک هەیە لە قەرارەکەی ئەنفالە، برگەی چەند بەشی لێکۆڕینەوەە، برگەی چەند بەشی دادگایکردنە، برگەی چەند قەرارەکانە. ئێمە قەرارەکەمان هێناوە بۆ ئێرە. ئێستا ماوەتەوە سەرەوەی کە بەشی لێکۆڕینەوە، بەشی دادگایکردنەکە کە فایلێکی زۆر گەورەی 35 فایل بێ، وەکس فایل بێ، کە لەوانەیە 15-20 هزار لاپەڕ بێ. ئەمە پێویست بەوە کار لەسەر ئاسی ڕسمی و فاتحی بەرە سەرۆکایەتی کۆماری عێراق بکەین بۆی لەو ڕێگەیەوە لە ئەو ئەرشیفی کە هەیە لە دادگای باڵی تاوانەکانی عێراق بێنرێتەوە ئێرە بۆی کا ترجمە کرێ بە زمانە جیاجیەکان و بێتە بەڵگەیەکی ئەساسی و سەلمێنەری ئەو تاوانی کە لە کاتی خۆیان ڕویا و ئەوراقەکانی ئەوراقی محکەمە لە بەرەو قورساییانە و حوجە لەسەر هەموو کەسێک. چالاکیەکان یادی ئەنفال لە چەمچەماڵ بەردەوام دەبن و وا بڕیارە لە ڕۆژانی داهاتوو جگە لە سازدانی فیستیڤاڵێکی کورتە چیرۆک چەندین چالاکی تریش لە سنوورەکە ڕێک بخرێت. عومەر غەریب، کورسادنیوز، چەمچەماڵ.